22 ئەیلولی ساڵی ڕابردوو لە چوارچێوەی ڕێکەوتنی هەردوو حکومەتی هەرێم و عێراق دوو خاڵی گومرگی لەسەر ڕێگاکانی هەولێر و سلێمانی دانران. ئەوەش بووە هۆی بەرزبوونەوەی نائاسایی نرخی شتومەک لە بازارەکانی کەرکووک بە ڕێژەی سەدا 15 و ناڕەزایی بەرفراوانی هاوڵاتیانی بەدوای خۆی داهێنا. ئێستاش دوای دەرچوونی بڕیاری لیژنەی کاروباری ئابووری لە عێراق لە بارەی هەڵگرتن و نەهێشتنیان کەچی هێشتا ئەو خاڵانە ماون و هاوڵاتیانیش بە نیگەرانیەوە لە هەنگاوەکان دەڕوانن. ئەتای سە 34 بارمانێناوە باوەڕم پێ بکە بە دەفتەر زیاتر مانداوە لە 175 ساسیری لێمان کرد نەکابلی نزبەکەی زۆر زۆر بوو ئێمە نەمانە توای مودێر بازاڕی بکەین بۆ خەڵکە ئاشەمان هێنا خەڵکەماندابی پێی گران بوو وەک پێگرام و نیە برێمەش ناچاری بازاری ماوەستا بوو. دەبار ڕخنە لە خۆمانش بگیرێت لەبان بەخانەشیا گومرکەکرێتێ بە کوردستان لە پردیش گومرکەکرێتێ بۆ هەولێر بە سەراحەتم بڵێتی ئێمە ئەو لەواخری سوادە هەرەکەین دوکاندارین قازات خۆمانە دەسەنین بەس ئەو خەڵکە داماوەیە پارەکاداوتێ گیرفانێمەوە تاجرەکانە و حکومەتەوە. بەشێک لە هاوڵاتیان و دوکانداران پێیان وایە هەڵوەشانەوەی ئەو خاڵانە کاریگەری لەسەر بوژانەوەی بازاڕەکانی شارەکە دەبێت. بەشێکی تریشیان بێئومێدن لە جێبەجێکردنی ئەو بڕیارە. بابڕوای ئەوان لابردنی ئەو خاڵانە هێندە سادە و ئاسان نییە چونکە بوونەتە سەرچاوەی دارایی باش بۆ ژمارەی گروپ و دەستە و تاقمی دیاریکراو. وەڵای چەند جارێک ئەو بڕیارە درا بەڵام پەسەند نەکرا بەس پێم وایە ئیتر ئەم جارە ئەڵێن بە جددی گرتیانە پەنا بەخوا بەشکم ئینشاڵا لا بچێت هەم بۆ ئێمە باشە هەم بۆ خەڵکیش باشە. ئێستا وا بڕیار دراوە قەرارێتتر گومرگ نەمێنێ ئێستا و پارێکای خۆم دوێنێ ناومە پێم وایە بۆ گیروان خۆیانە بۆ حکوومەت ناڕوو. وەڵای هیچ سقەم بێ نییە هەرمێنێ تاکو ئەم حکوومەت ئاهابیانە بێنێ ئێمە هیچ خۆمەم و بەرڵامان کە تازە جاریکە چۆن مۆمەە ژێتەوە لایین بە قسەی ئێمە نیە لاتان نا بە قسەی عادل عەبدولمەهدیە. شانزەی ئەم مانگە جێگری سەرۆکوەزیران بۆ کاروباری ئابووری و وەزیری دارایی لە کۆبوونەوەیەکدا بە ئامادەبوونی هەردوو شاندی حکوومەتی هەرێم و بەغدا بڕیاریاندا بە هەڵوەشانەوەی خاڵەکانی ئێستای چاودێری وردبینی گومرگی لە سنووری مووسڵ و کەرکوک هەروەها بڕیار لە یەخستنەوەی ڕسوماتە گومرگیەکان لە تەواوی دەروازە سنووریەکان با دەروازەکانی هەرێمی کوردستانیشەوە درا بە ئامان جیهاندان و گەشەپێدانی بازرگانی ناوخۆی و گونجاندنی جووڵە و ئاڵۆگۆڕی شمەک لە ناوخۆی عراق. سۆران عەبدولکەریم کەیەنێن کەرکووک.